بینەرانی زێدە ئازیزی NRT ئەم کاتەتان باش. تۆپباران و بۆردومانەکانی هەریەک لە ئێران و تورکیا بۆ سەر سنوورەکانی هەرێم و پێشێلکردنی خاکی هەرێمی کوردستان بە بیانووی هەبوونی پەکەکە و پژاک ناڕەزایی هاوڵاتیانی کوردستانی لێکەوتووەتەوە و چەندین خۆپیشاندان ئەنجام دراون و ئەمڕۆش لە درێژەی خۆپیشاندانەکاندا ژمارەیەک لایەنگر و ئەندامی حزبی شوعی و زەحمەتکێشان لە شاری هەولێر خۆپیشاندانێکیان بۆ بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان ئەنجامدا و ئەمە سەرەڕای ئەوەی کەمپینی بەرگری نەتەوەیی مانگرتنیان ڕاگەیاند و لە جەژنیشیان لە جەژنیشدا بەردەوام دەبن لە مانگرتن. بۆ قسەکردن لەسەر ئەم تەوەرانە لە شاری هەولێرەوە میوانداری کاک زیرەک کەمالمان کردووە ئەندامی سەرکردایەتی حزبی شیوعی کوردستان. کاک زیرەک ئەم کاتەت باش و بەخێر بێیت. ئەو کاتت باش زۆر سپاس بۆ بەڵێ گەر ڕەخساندنی لەوێوە ئەم دەست پێ دەرفەتە. بکەین خوێندنەوەتان چییە بۆ ئەو بارودۆخەی لە ئێستادا کوردستان تێی کەوتووە و لە ئارادایە؟ ئەمن پێم وایە ئەو بارودۆخەی کە ئەمڕۆ کوردستان بە ناویدا گوزەر دەکا حاڵەتێکی نوێ نییە لە دوای نۆهەتویەکەوە کەوا گەلی کوردستان بە ڕابەراتی بەرەی کوردستانی توانیویەتی ئەزمونێک لە هەرێمی کوردستان بنیات بنێ و دوازە لە نۆهەتویەک تاکو ئێستا ئەو ئەزمونە بە کۆمەڵێک هەوراز و نشێودا ڕۆیوە. بەڵێ. وڵاتانی هەرێمایەتی، وڵاتانی دەر و دراوسێ هەموویان بەبێ جیاوازی هەریەک و بەپێی ئەندازەی خۆی لە دژی ئەزموونی هەرێمی کوردستان کۆمەڵێک نەخشەی نەخشە و پلانی ڕاگەیەندراو و ڕانەگەیەندراویان هەبووە. لە هەر دەرفەتێک بۆیان ڕەخسابێ هەموو هەوڵێکیان خستووەتە گەڕ بۆوەی بتوانن ئەو ئەزموونە لەبار ببەن، ئەو ئەزموونە هەر بە ساوایی زیندە بەچاڵ بکەن و زۆر جاریش با بڵێن بڕ و بیانوو و پاساوی جۆراوجۆریان هێناوەتەوە، گوشاری مەدەنیان، گوشاری سیاسی، گوشاری هێز، گوشاری ئابووریان بەکارهێناوە، یانی هەوڵیان داوە ئەو ئەزموونە لەبار بە بۆیە ئەوەی ئەمڕۆ لە کوردستانی عێراقدا هەیە کە هەرێمی کوردستان لە هەر چوار لاوە لە سەر ئاستی عێراقەوە، لەسەر ئاستی ئێران و تورکیاوە، بەڕاستی دووچاری گوشارێکی گەورە بۆتەوە لە ڕێگای هێزی هەرسێ لەو وڵاتانە ئەمە درێژکراوەی ئەم دۆخێک کە لە نۆتیەک و ئێمە لەگەڵی ڕاهاتین بەڵام لەو سەردەمی ئێستادا لەو حاڵەتی ئێستادا ئەم گوشارانە دوای بۆردومانی چڕی کۆماری تورکیا و کۆماری ئیسلامی ئێراندا ئەم گوشارانە ئێستا زیاد بوونە، بۆیە پێویستیشە لە بەرامبەر هەر حاڵەتێکی نوێی ئاوادا، هەر دەراویشتە و ڕووداوی ئاوادا پێویستە هەڵوێستی نوێ بنوێندرێ و پێشمە ئەو دۆخی ئێستا مە پێیدا گوزەری دەکەین پێویستی ئەوەیە کە بە جددی هەڵوەستەی لەسەر بکرێت و هەڵوێست لە بەڵێ بەرامبەری کاک وەربگیرێ. زیرەک، وەکو دەزانین لە ڕابردووشدا وەکو خۆشت ئاماژەت پێدا ئەمە شتێکی نوێ نییە و ڕووی داوە، بەڵام بەم زەقی و بەم چڕیی ئێستا نەبووە کە لە یەک کاتدا بڵێین لەلایەن حکوومەتی عێراقیشەوە لەلایەن حکوومەتی ئێران و لەلایەن تورکیاشەوە فشار لەسەر ئەم هەرێمە دروست بکرێت بۆچی ئەمە لەم لە ئێستادا و لەم کاتە و لەم تەوقیتەدا بەو شێوەیە دەستی پێکردووە بەو چڕیە؟ بەڵێ دیارە من ئەوەی کە ئێستا کە گروپە ئیڕهابی و تیرۆریستیەکان لە جەلەولا و سەعدیە و ناوچە بە عەرەب کراوەکانی تردا گوشاری خۆیان هێرش و پەلامارەکانی خۆیان پەرە پێداوە بۆ سەر خەڵکی کورد و لە هەمان کاتدا ئەو بۆردومان و هێرشە جۆراوجۆرانەی کەوا لە لایەن کۆماری تورکیا و کۆماری ئیسلامی ئێران دەکرێتە سەر هەرێمی کوردستان من پێم وایە بە شێوەیەکی ئۆرگانیکی دینامیکی پەیوەندیەکی پتەویان بەیەکەوە هەیە. ئەمە بۆ دوو هۆکار دەگەڕێ، هۆکاری یەکەم پەیوەندی بەو گۆڕانکاریانە هەیە کە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا کە ئێستا کۆمەڵانی خەڵکی ئەم وڵاتانە لە دژی سیستەمە شمولی و دکتاتۆریەکان ڕاپەڕیون، لە زۆر وڵاتدا کۆمەڵانی خەڵک توانیویانە ئەو سیستەمە حوکمڕانیانە بڕوخێنن، لە زۆر وڵاتی تریش ڕاپەڕین بەردەوامە و دەوڵەتی تورکیا و ئێرانیش بەڕاستی لەم حاڵەتە دەترسێن، دەیانەوێ بە هەر بیانوویەک، بە هەر دەرفەتێک، بە هەر زەمینەیەک بۆیان بڕەخسێ ئەم هۆکارانە لە خۆیان دوور بخەنەوە، درێژە بە سیستەمی شمولی حوکمڕانی خۆیان بدەین، ئەو سیستەم و حوکمڕانیە کە ئێستا خەریکە مێژوو وردە وردە زیندە بە چاڵی دەکات. کەواتە کاک زیرەک تۆ هاوڕایت کە ئەوەی ڕوودەدا بڵێین پەکەکە و پژاکیان کردووە بە بیانوو ئەمە تەنها بیانوویەکە و مەسەلەکە پەیوەندی بەو گۆڕانکاریانەوە هەیە کە لە ناوچەکە ڕوودەدەن بۆ نمونە ئەوان دەترسن لەم گۆڕانکاریانە کورد سوودمەند بێ بۆ نمونە دەبینین ئەو بەشەی کە کوردستان کەلکێنراوە بە سووریاوە لەگەڵ ئەو بەشەی کوردستان کەلکێنراوە بە تورکیاوە هاوسنوورن گەر بێت و لە سووریا گۆڕانکاریەک ڕووبدات بە هەمان شێوە ئەمە کاریگەری دادەنێت لەسەر گۆڕانکاریەکان لە تورکیا و کوردەکانی ئەوێش بە شێوەی سووریا بیر دەکەنەوە هەوڵ دەدەن بگەن بە ئامانجەکانیان پێت وایە ئەمە ترسی ئەو وڵاتانەی دراوسێی هەرێمی کوردستان و عێراق من لەوەی کە بەم گۆڕانکاریانە نەخشەی سیاسی ناوچەکە چ لە ڕووی جوگرافیەوە چ لە ڕووی دابشکردن و داڕشتنەوەی هاوسەنگی هێزەوە گۆڕانکاری بەسەردا بێت؟ بەڵێ من وەکو باسم کرد ئەمە یەکێکە لە فاکتەرەکان، بەڵام بەڕاستی کاک یادگار من دەمەوێت یانی بە کورتی بگەڕێمەوە بۆ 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 ڕابردوو. ئەوان ڕاستە بە ڕووی دەرەوەدا لە ڕاگەیاندنەکانیان لە کۆنگرەی ڕۆژنامەنووسەکانیان لە گوتاری سیاسیان ئەو بۆردومان و هێرش و پەلامارانەی کە دەکرێتە سەر ئەزموونی هەرێمی کوردستان بوونی هێزی ئۆپۆزیسیۆنی تورکیا و ئێران با بڵێین بوونی هێزی گەریلاکانی پەگەکە و پەژاک و هێزی پێشمەرگەی حیزبی دیموکرات و کۆمەڵە ئەوان ئەوە دەکەنە بیانوو بەڵام لێرەدا پرسیار ئەوەیە کاتێک لە ساڵی 1975 کە گەلەکۆمەچی لە شۆڕشی گەلی کوردستان کرا خۆ ئەو کاتی نە نە پەکەکە لێرە بوو نە پەژاک لێرە بوو نە حیزبی دیموکرات لێرە بوو ئەمە دەلالەت لەوە دەکا کە بەڕاستی وڵاتانی ئیقلیمی لە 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 خەیاڵدان و لە ئایدیۆلۆژیا و لە ستراتیجی سیاسی خۆیان بوونی کورد وەکو خاوەنی قەوارەیەکی سیاسی کە ئەمڕۆ لە هەرێمی کوردستان هەیە یان بوونی کورد وەکو هێزێکی پێشمەرگە و هێزێکی ئۆپۆزیسیۆنی ڕێکخراو وەکو ئەو حزب و لایەنە تێکۆشەرانە کە ئێستا لەسەر لە کوردستانی باکوور و لە کوردستانی ڕۆژهەڵاتدا ئامادەییان هەیە، ئەمانە ئەوەیان پێ قبوڵ ناکرێ، ئەمانە وا ڕاهاتوون، ئایدیۆلۆژیای ئەوان، دیدگای ئەوان، بیری شۆڤینزمی بەرتەسکی نەتەوایەتی ئەوان پێیان وایە تاکو ئێستا بڕوایان بە نەتەوەی سەردەست و نەتەوەی بچووک و برا گەورە و برا بچووک هەیە، پێیان وایە دەبێ ئەو پێ وا دەڵێ من تۆ دەکوژم تۆش مەڵێ بۆ دەمکوژی، من لێت دەدەم تۆ هاوار مەکە. بۆیە من پێم وا بەشێکی دەگێڕمەوە بۆ ئەوە و ئەمڕۆش کە لە کوردستانی عێراقدا ئەزموونێک دوای ڕەنج و قوربانی و یانی زیاتر لە یەک ملیۆن شەهید کە لەم وڵاتە بە شێوازی جۆراوجۆر دراوە لە پێناوی بنیادنانی ئەم ئەزموونە، ئەوان پێیان پێیان هەرس ناکرێت، پێیان قبوڵ ناکرێت چۆن دەبێت کورد ئەزموونێکی هەبێ چۆن کە کورد قەوارەیەکی سیاسی هەبێ بۆیە ئەوان ئەگەر شتێک بۆیان بڕەخسێ زمینەیەک بۆیان بڕەخسێ دەیانەوێت کۆمەڵێک بڕوبیان و پاساو بهێننەوە بۆیە دەنا من دیسا دەیڵێمەوە کە هێزی گەریلاکانی پەکەکە یان پەژاک یان حزبی دیموکرات یان کۆمەڵە کە لە کوردستانی عێراق بارەگایان هەیە کە وەک خۆیان دەیڵێن ئەمانە سەرکردایەتی سیاسی کوردستان و حیزبی کوردستان نەیهێناون بۆ ئێرە. پێشی ئەزموونی کوردستان، پێشی ڕاپەڕینی کۆمەڵانی خەڵک لە 91 هێزی پێشمەرگەی ئەو لایەنانە لە هەرێمی کوردستان هەبوونە. واتە لە ڕێگای ئێمەوە نەهاتوون و ئێمە نەمانهێناون. ئەمانەش ئەگەر ئازادی لە وڵاتەکەیان هەبوایە، من پێم وایە گەریلاکانی پەکەکە لە چیای قەندیل نەدەبوون. ئەگەر ئازادی سیاسی هەبوایە پێم وایە هێزی پێشمەرگەی حیزب و لایەنەکان حیزبی دیموکرات و کۆمەڵە لە کوردستانی عێراق نەدەبوون و دەچوونەوە وڵاتەکەی خۆیان لەوێ بارەگایان دادەنا و کاری حیزبی خۆیان دەکەن. ئامادەیی ئەوان لێرە یەکەم جاردا با بڵێین ئێمە بەرپرسیار نین لە ئامادەییان و دووەم ئەگەر ئازادی هەبووایە ئەوان لێرە نەدەبوون لە جیاتی ئەوەی ئەوان پەلاماری لە ڕێگای هێز، لە ڕێگای گەڕانەوە بۆ سیاسەتی ستۆکی میکانیزمی ئیفلیجی لەکارکەوتووی ڕابردوو بیانەوێت کێشەکان حەل کەن. بەڕاستی پێویستە هەر یەک لەوانە لە کۆماری ئیسلامی ئێران، لە کۆماری تورکیا دان بە ئامادەی ئەو حیزب بە بوونی ئەو حیزبانە دابنێن. وەکو چۆن لە ئەوروپادا حیزب و لایەنی سیاسی هەیە، وەکو حیزب و نوێنەری میللەتەکانی خۆیان، نوێنەری کێشەی میللەتێک مامەڵەیان لەگەڵدا بکەن، چونکە ئەمە بەسەر چوو تۆ بتەوێت لە ڕێگای فڕۆکە و لە ڕێگای تانک و پەلاماردان و کوشتنی خەڵکی بێتاوان بتەوێت هێزێک حیزبێک سەرکوت بکەیت، ئەمە تاقیکردنەوەیەکە ئەزموونێکە لە ڕابردوو بینیمانە، بەعس کە دەوڵەتێک بوو هەموو دنیای تۆقاندبوو، خاوەنی چەکێکی ئەوەندە کوشندە بوو، ئێمە بینیمان کە وڵاتانی خۆرئاوا هاتنە کەنداو کە ویستیان لە ڕژێمی بەعس دەن دوای داگیرکردنی کوەت 250 هەزار با بڵێین سندوقی دارەمەیتان لەگەڵ خوانە پێیان وابوو ئەوەندەیان لێ دەکوژرێ، بەڵام بینیشمان مێژوو چی بەسەر ڕژێمی سەدام هێنا، بۆیە پێویستە وڵاتانی وەکو تورکیا، ئێران کە دراوسێی ئێمەنە پێویستە بەڕاستی مامەڵەیەکی مەدەنیانە دیموکراسیانە لەگەڵ ئەو حیزبانە بکەن، وەکو نوێنەرایەتی میللەتێک مامەڵەیان لەگەڵدا بکەن، لە ڕێگای هێز و سەرکوتکردن و کوشتن چارەسەری مەسەلەکە ناکات، دادیان نادا و لە هەمان کاتدا پێویستیشە حیزبە تێکۆشەرەکانی تری پارچەکانی تری کوردستانیش لەگەڵ هەر گۆڕانکاریەک، لەگەڵ هەر هەلومەرجێکی نوێ، لەگەڵ هەر گۆڕانکاریەک کە لە سیاسەتی وڵاتی تورکیا و ئێران و هەر وڵاتێکی تر دێتە کایەوە، دەبێ ئەوانیش بە پێی سەردەم و واقعی نوێدا مامەڵەی سیاسی خۆیان لەگەڵ دەرهاویشتە بەڵێ کاک گۆڕانکاریەکان زیرەک، بکەن. لە کاتێکدا بە بڕوای زۆربەی ڕۆشنبیران و چاودێرە سیاسیەکان، بڵێن بۆردومانی سنوورەکان و تۆپبارانەکان بە بیانووی بوونی پەژاک و پەکەکە تەنها بیانوویەکە و بەڵکو مەبەست لێی سەرقاڵکردنی ئەم بەشەی کوردستانە بۆ ئەوەی نەیپەرژێتە سەر ئەوەی باسی سەربەخۆی و باسی دەوڵەت و باسی کۆمەڵێک شت و دەستکەوت بکات. سەرکردایەتی سیاسی کورد تا چەند توانیوێتی حەکیمانە مامەڵە لەگەڵ ئەم دۆخەدا بکات؟ تا چەند تێگەشتووە لەوەی کە پژاک و پەکەکە تەنها بیانوون مەبەست لەم هێرشانە، مەبەست لەم تەنگ پێڵچنینانە شتی تر و ئەجێندای سیاسی ترە؟ ئەمن وەکو باسم کرد دیارە ئەوان ڕاستە وڵاتانی هەرێمایەتی زۆر جار کۆمەڵێک بڕ و بیانوو دەدۆزنەوە کە یانی لە شوێنی خۆی نییە ئەوان لە ستراتیجی سیاسی خۆیان وەکو باسم کرد ئەزموونی هەرێمی کوردستانیان پێ هەرس نەکراوە ئەوەی کە کردوشیانە و ئەو مامەڵەی کە لەگەڵ ئێمەی دەکەن مامەڵەکردنێکە لەگەڵ ئەمری واقع نەک لەگەڵ ئەو حەقیقەتەی کەوا ئێمە تیایدا دەژین. یانی بەڕاستی ئێمە نابێت لە بیرمان بچێ هێزی پەکەکە، گەریلاکانی پەکەکە، پەژاک، حیزبی دێموکرات، کۆمەڵەکە لە کوردستانی عێراقەنە وەکو باسم کرد بەر لەوەی ئەزموونی هەرێمی کوردستانیش دروست بێ، بەر لەوەی گەلی کوردستان لە کوردستانی عێراقدا ماڵێکی سیاسی بۆ خۆی دروست بکا ئەوانە ئامادەیان لێرە هەر هەبووە واتە ئێمە نەمانهێناون بۆ ئێرە بەڵکو لە دەرەنجامی نەبوونی ئازادی لە وڵاتەکەیان، لە دەرەنجامی ئەوەی کە هەر یەکامێک لەو وڵاتانە بڕوایان بە ئازادی سیاسی و بە هیچ حیزبێک نیە کە نوێنەرایەتی میللەتی کورد بکا، ئەوان بارەگا و با بڵێین هێزی خۆیان هێناوە بۆ ئێرە. دوو، تایبەت بەوە من پێم وایە بەڕاستی دەبێ ئێمە مامەڵەکردن لەگەڵ ئەمری واقع بێ، دەبێ بە چاوێکی مەیدانیانە، ویژدانانە سەیری مەسەلەکە بکەین. من پێم وایە سەرکردایەتی سیاسی لە سەرۆکی هەرێم و پەرلەمان و حکومەتەوە، هەموو ناوەندەکانی سیستەمی حوکمڕانی ینی ناچارن دەبێ بە شێوەیەکی هاوسەنگ مامەڵە لەگەڵ دۆخە سیاسیەکە بکەن. ئەمە ئەوڕۆ کاک یادگار ئەمە لە کوردستانی عێراق لە خەباتی چەکداری و هێزی هێزی پێشمەرگە و ئەو خەباتێک کە لە ڕابردوو هەماندا بوو لەو قۆناغەدا ناژین. ئەمە ئەوڕۆ ئێمە نیمچە قەوارەیەکی سیاسیمان هەیە، هەرێمی کوردستانمان هەیە کە بەشێکە لە دەوڵەتی عێراق، دەوڵەتی عێراق ئەندامە لە نەتەوە یەکگرتووەکان. بەپێی ئەم بنەما یاساییە هەبێت، دەبێت هەرێمی کوردستان خۆشی عێراقیشی پابەند بێت بە کۆمەڵێک یاسا و ڕێسای نێودەوڵەتی. بۆیە من پێم وایە سەرکردایەتی سیاسی کورد ئەگەر لە زۆر بواریشدا ئێمە ڕەخنەمان لێیان هەبێت لەسەر ئاستی ناوخۆیی لە کاتی یانی کارکردنی ئیداری یان با بڵێین لە درەنگ کەوتن و سستی کاروانی دیموکراسی، بەڵام لە هەمان کاتدا لە مامەڵەکردن لەگەڵ ئەو دۆخە، دەبێ ئەوانیش هاوسەنگیەک ڕابگرن بۆ ڕازیکردنی با بڵێن هەموو لایەک چونکە ئێمە ئەو قۆناغی تێیدا دەژین ئەو سەرزمینەی تێیدا دەژین بە 1001 دوژمن تەنراوە بۆ پاراستنی ئەزمموی هەرێمی کوردستان لە هەر نوشستێک لە هەر مەترسیەک دەبێ زمانی دیبلۆماسیمان زمانی سەردەممان زاڵ بێ بەسەر هەموو زمانەکانی تر، چونکە ئەزموونی هەرێمی کوردستان ڕاستە لەسەر زەمینی کوردستانی عێراق دروست بووە، بەڵام ئەوەی ئێمە ئاگادارین گەلی کورد لە کوردستانی ڕۆژهەڵات، لە باکوور، لە خۆرئاوا ئەو ئەزموونە بە ی خۆیان دەزانن و لە هەمان کاتدا بە سایە و سێبەریشی خۆیان دەزانن و بە کردەوەش هەر وایە. کێشەی کورد، گەلی کورد لە هەر کامێک لەو پارچانە بگاتە ئامانجێکی گەورە و ئامانجێکی دیاریکراو کاریگەری ئیجابی بەسەر هەموو پارچەکانی ترەوە دەبێت. بۆیە پاراستنی ئەزموونی هەرێمی کوردستان بە تەنیا ئەرکی سەرشانی سەرۆکایەتی هەرێم و پەرلەمان و سەرۆکی حکومەتی هەرێم نییە، بەڵکو ئەرکی سەرشانی هەموو حیزبە تێکۆشەرەکانی پارچەکانی بەڵێ کاک تریشە، زیرەک. چونکە ئەمە بەڵێ. بەڵێ کاک زیرەک، پارلەمانتارێکی کوردستان ڕای وابووە کە دەبێت هەریەک لە پژاک و پەکەکە وەکو حزبی دیموکراتی ئێران بڵێین چەک دابنێن و دەستبەرداری خەباتی چەکداری بن. بە بڕوای تۆ چەکدانانی هەریەک لە پەکەکە و پژاک چارەسەری کێشەکان دەکات یاخود لەو کاتەدا ئێران و تورکیا ئەو فشارەشی کە لەلایەن پەکەکە و پژاکەوە لەسەریان دروست دەبێت ئەویش نەمێنێ زیاتر دەستکراوە بن بۆ چەوساندنەوەی کوردەکان؟ دیارە من کاک یادگار لێرە ناتوانم بەڕاستی بڕۆمە شوێنی با بڵێن پارتی کرێکاران و پەژاک و حزبی دیموکرات و کۆمەڵە ئەوان حزبێکن پەیڕەوی ناو خۆیان هەیە بەرنامەی خۆیان هەیە ستراتیجی سیاسی خۆیان هەیە دەبێ ئەمە ئەم ئەم بڕیارە ئەم مافە بۆ ئەوان لێ بگەڕێن من ناتوانین لە جیاتی ئەوان قسە بکەین بەڵام من یەک شت دەڵێم ڕاستە جیاوازی لە نێوان کۆماری ئیسلامی ئێران و کۆماری تورکیا هەیە لە تورکیا یانی تا ڕاددەیەک کۆمەڵێک گۆڕانکاری لەسەر زەمینی واقعدا لە نێو کایەی سیاسی و کەلتووری و کۆمەڵایەتی و مەسەلەی ئازادی ڕاگەیاندندا هاتۆتە بەرهەم، جیاوازی هەیە لەگەڵ ئێران. بەڵام لەگەڵ ئەوەشدا تاکو ئێستا بەپێی دەستووری تورکیا، بەپێی دەستووری ئێران، یانی گەلی کورد وەکو ئامادەییەکی لەسەر نیشتیمانی خۆی، وەکو بەشێک لە نیشتیمانەکەی خۆی کە لەت کراوە و لکێنراوە بە تورکیا، بە ئێران، یان گەلی کورد وەکو نەتەوەیەکی سەربەخۆ لە چوارچێوەی دەوڵەتی تورکیا ئێران، دانی پیا نەنراوە. بەڵێ. کەواتە تۆ تاکو ئێستا هەتا گۆڕانکاریەک لە دەستوری تورکیا لە دەستوری ئێران نەکرێ ئێمە نابی چاوەڕوانی گۆڕانکاریەکی ڕیشەیی لە هەڵوێستی سیاسی هیچ کامێک لەو وڵاتانە بکەین. بۆیە من پێم وایە ئەوەی کە ئەمڕۆ لەسەر زەمینی واقعی کوردستانی باکوور و کوردستانی ڕۆژهەڵات ڕوودەدا، ئەمە ڕۆژانە دەبینین خەڵک دەگیرێ، خەڵک با بڵێین ڕاوەدوو دەدرێ، لە سێدارە دەدرێ، مافە کۆمەڵایەتی و سیاسی و نیشتیمانیەکانی پێشێل دەکرێ. ئەمە دەلالەت لەوە دەکات تاکو ئێستا گۆڕانکارییەکان لەسەر زەمینی وڵاتی تورکیا و ئێران نەگەیشتوونەتە ئاستێک ئێمە بتوانین کۆمەڵێک مافی خۆمانە، کۆمەڵێک شێوازی خەباتی هەیە دەستبەرداری بین. بۆیە من دواجار دەڵێم مەسەلەی چەکدانان و چەکدانەنانی هەر کامێک لەو حزبە لەو حزبانی پارچەکانتی کوردستان ئەمە بڕیارێکە دەبی بۆ خۆما بۆ خۆیان لێ بگەڕێن ئێمە لە زیاتی ئەوان بیر نەکەین و بڕیار نەدەین. بەڵێ کاک زیرەک وەکو دەزانین لە ئەنجامی ئەو ببورن ئەو بۆردومان و تۆپبارانەی ئێران و تورکیاوە لەسەر ئاستی شەقامی کوردی ناڕەزایەتیەکی زۆر دروست بوو لە زۆربەی شار و شارۆچکەکانی هەرێمی کوردستانیشدا خۆپیشاندانی ناڕەزایی ئەنجام دراوە ئەمڕۆش لە شاری هەولێر لایەنگران و ئەندامانی هەریەک لە حزبی شوعی کوردستان و حزبی زەحمەتکێشانی کوردستان خۆپیشاندانێکتان بۆ بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان ئەنجامدا و یاداشتێکتان پێشکەش کرد ئێوە لە ڕێگای ئەم خۆپیشاندانەوە ویستان چی بڵێن و ویستان چ ئامانجێک بپێکن و یاداشتەکەشتان بریتی بوو لە چی؟ دیارە ئێمە وەکو با بڵێین تێکۆشان وەکو خەبات بەشێکین لە بزوتنەوەی ڕزگاریخوازی گەلی کوردستان ئەو ئەزمونی هەرێمی کوردستان کە بنیادراوە ئێمەش بەشداریمان کردووە خوێنمان لە پێناویدا داوە بۆیە خۆمان بە بەرپرسیار دەزانین بەرامبەر بە ئەزمموی کوردستان و دەستکەوتەکانی ڕاپەڕین هەر جۆرە هەڕەشە و مەترسیەک کە بۆ سەر ئەو ئەزمونە هەبێ ئێمە خۆمان وەکو پێشمەرگەی جاران، وەکو خەباتگێڕی جاران ئامادەین داکۆکی لێ بکەین بە هەموو شێوەیەک. بۆیە ئەو ڕێپێوانەی ئێمە کە کردمان بەشێکە لەو خەباتی مەدەنی و دیموکراسیەی کە ئەوڕۆ کۆمەڵانی خەڵکی کوردستان و حیزبەکان و ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی لە کوردستانی عێراق لە پارچەکانی تری کوردستانیش خستویانەتە گەڕ بە مەبەستی ڕاگرتنی ئەو هێرش و پەلاماردانە ئاسمانی و زەمینیانەی کە دەکرێنە سەر هەرێمی کوردستان و ڕۆژانە خەڵکی هاوڵاتی دەبنە قوربانی ئەو جۆرە ئەو جۆرە سیاسەتە. ئەو ڕێپێوانەی کە ئەمڕۆ لە لە شاری هەولێر ئێمە ئەنجاممان داوە بە بەشێک لە خەباتی مەدەنی و دیموکراسیانەی خۆمانی دەزانین بۆ ئەوەی هەم داکۆکیکاری ئەزموونی هەرێمی کوردستان بین و هەم بە کۆماری تورکیا و کۆماری ئیسلامی ئێران بڵێین هێز باوی نەما، میکانزمی سیاسی ستۆک و ئیفلیجی ڕابردوو کە پێی وایە لە ڕێگای هێز و لە ڕێگای مێژوو دەتوانێ هەموو شتێک بکا، ئەمە مەسەلەیەکە سەردەمی بەسەر چوو، ئەمڕۆ لە بەشێکی زۆری وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست کۆمەڵانی خەڵک لە دژی ئەو سیاسەتە ڕاپەڕیون، شۆڕشیان بەرپا کردووە، لە زۆر کامێک لەو وڵاتانەش سەرکەوتنیان بەدەست هێناوە. پێمان وایە ئەگەر وڵاتی ئەگەر تورکیا، ئەگەر کۆماری ئیسلامی ئێران گۆڕانکارییان بەسەر گوتاری سیاسی، هەڵوێستی سیاسی، دیدگای خۆیان بۆ مەسەلەی کورد، بۆ مەسەلەی دیموکراسی گۆڕان بەسەردا نەهێنن، سەرەنجام مێژوو ئەم گۆڕانە دروست دەکا وەکو ئەوەی ئێمە لەسەر زەمینی واقعی میسر و تونس و لە زۆر وڵاتی تریش لە داهاتوودا دەیبینین. بەڵێ کاک زیرەک، ئێوە بۆچی ئەو جێگایەتان هەڵبژارد؟ بۆ نموونە بۆچی بەردەم قونسوڵخانەی ئێران یان قونسوڵخانەی تورکیاتان هەڵنەبژارد؟ هەست ناکەن بە هەڵبژاردنی ئەو دوو جێگایە مەبەست و پەیام و مێسجەکەتان زووترە گەشت؟ دیارە بەڕاستی ئەمە باشە خۆی خۆی لە خۆیدا ئێمە ئەو یاداشتەی ئێمە لە دژی سیاسەتی کۆماری تورکیا و کۆماری ئیسلامی ئێرانە ناکرێ خۆی ئەو بە شێوەیەکی نادراوسیانە بە شێوەیەکی نادێموکراسیانە مامەڵە لەگەڵ تۆ بکات و بۆمبا بارانت کا و بۆردومانت بکا هاوڵاتیانت شەهید بکا بەڵام بڕۆێ بەردەمی ئەویش بوەستی و یاداشتی بدەیە یاداشت دەدرێتە ناوەندێک کە بەڕاستی کە لە سەروی هەموو وڵاتانەکەوی نەتەوە یەکگرتووەکانە شەرعیەتدانە بە نەتەوە یەکگرتووەکان بۆیە من پێمان وایە خۆی خاوەنی قەزیەکەیە خۆی ئێمە وەکو بڵێی هاواری ئێمە لە دەستی ئەوانە بڕۆینە بەردەرگەی ماڵی ئەوان چی بکەین لەو حاڵەتە بۆیە ئەمە دا کە چوینە بەردەم بارەگای نەتەوە یەکگرتووەکان و یاداشتەکەمان دا پێیان و ئەوانیش بڕیاریان دا دەقی ئەو یاداشتە بگەیەننە بان کیمۆن سکرتێری نەتەوە یەکگرتووەکان و بە هیواین و هیوادارین لە داهاتوودا خەباتی مەدەنی و دیموکراسی لە هەرێمی کوردستان و لە پارچەکانی تری کوردستان بەردەوام بێ هەم بۆ گۆڕینی عەقڵیەتی سیاسی وڵاتانی هەرێمایەتی وڵاتانی دراوسێی ئێمە و هەم بۆ ڕاگرتنی ئەم هێرش و پەلاماردانانەی کە ڕۆژانە دەکرێنە سەر هەرێمی کوردستان. کاک زیرەک تۆ تا چەند هاوڕایت کە پێویستە لە ئێستادا هەڵوێست بەرامبەر قونسوڵخانەکانی ئێران و تورکیا وەربگیرێت و دابخرێن؟ ئەمە هەست دەکەم ئەمە بەڕاستی بڕیارێکی سیاسی تۆزێک ئاڵۆزە، ئەمە بەڕاستی بڕیارێکە پێویستی بەوەی هەیە کە سەرۆکایەتی هەرێم و پەرلەمان و حکومەتی هەرێم لەو بارەوە. یانی ئەو مافە با بڵێین لای ئەوانە، من پێشمە ئەوان دراسەی ئەو بارودۆخە سیاسیە دەکەن، هەست دەکەم با بڵێن ئەمە دەبێ قۆناغ بە قۆناغ شێوازی خەباتی مەدەنی دیموکراسی خۆمان پەرە پێ بدەین، بەڵام ئەگەر هەر بێت و هێرش و پەلامارەکانیان بەردەوام بن و هیچ حسابێک بۆ سەربەخۆیی سیاسی ئێمە نەکەن و بەردەوام هاوڵاتیانی ئێمە شەهید بکەن و خەڵکی وڵاتی ئێمە ئاوارە بکەن، من پێم وایە ئەو کاتێ شێوازی خەباتی ئێمە دەبێ گۆڕانی بەسەردا بێ وەکو لە لە گوتراوێکی عەرەبیشدا هەیە بۆ هەموو ڕووداوێک با بڵێن وتراوێک هەیە ئەو کاتێدا من پێم وایە ئەگەر گەیشتینە قۆناغی نائومێد بوون من پێم وایە ئەو کاتی گەلی کوردستان و پێشەنگە سیاسیەکانی ئەوەندە دەست و پێ سپی نینە نەتوانن هەڵوێستێکی گونداو گونجاو بەرامبەر بە واقعێکی بەرامبەر بە واقعە نوێیەکە وەربگرن. بەڵام کاک زیرەک ئەوەی لە ئێستادا ڕوودەدا هەست ناکەی یانی گەشتۆتە بنبەست و پێویستە هەڵوێست وەربگرن چونکە هەر لە پێشێلکردنی سنووری هەرێمی کوردستان و پێشێلکردنی دەستور و پێشێلکردنی بڵین خاکی هەرێمی کوردستان تا دەگاتە ئەوەی بڵێن فڕۆکەی جەنگی تورکیا هاتۆتە ناو خاکی هەرێمی کوردستان و خێزانێکی حەوت کەسی بڵێن شەهید کردووە تا دەگاتە چەندین ڕووداوی تریش هەر لە سوتاندنی بڵێن بەروبووم و وێرانکردنی دێهاتەکان هەست ناکەی ئەمانە کۆمەڵە ڕووداوێکن شایەنی ئەوەن کە حکوومەتی هەرێم لەسەر ئاستێکی باڵاتر و جدیتر هەڵوێستی بەرامبەر وەربگرێت؟ من من پێم وایە بەڕاستی تاکو ئێستا گەلی کوردستان و پێشەنگە سیاسیەکانی و سەرۆکایەتی حکومەت و هەموو سیستە هەموو دامەزراوەکانی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان کۆمەڵێک میکانزم و شێوازی تری خەبات ماوە کە بگرێتە بەر بۆ ڕاگرتنی ئەو ئەو دەستدرێژیانە من پێم وایە تاکو ئێستا کۆمەڵێک چەک و کارتەیە نەخراوەتە گەڕ بەڵام پێ بە پێ لەگەڵ چەندە سیاسەتی شەڕانگێزی و دەستدرێژیکارانەی ئەوان بەردەوام بێت و زیاتر چڕ بێتەوە، من پێم وا دەبی ئەوەندەش زیاتر شێوازی خەباتی خەباتی خۆمان زیاتر گەشە پێ بدە بیبەینە ئاستێکی تر. من پێم وایە ئێمە ڕەوندێکی زۆری کوردمان هەیە لە دەرەوە، من پێم وایە زیاتر لە 5 ملیۆن کورد لە هەموو پارچەکانی کوردستان لە وڵاتانی دەرەوە هەیە، دەکرێ ئەوان گەرموگوڕتر، مەیدانیتر بێنە مەیدان و ڕێپێوانی مەدەنیانە و دیموکراسیانە ڕابگرن بۆ لابردنی ئەو مەترسییە کە ئەمڕۆ لەسەر هەرێمی کوردستان و دەستکەوتەکانی ئێمە هەیە و لەسەر ئاستی ناوخۆیشماندا ئێمە پێمان وایە بەڕاستی دەبێ لیستی هاوپەیمانی لە بەغدا پێم وایە دەبێ جەنابی سەرۆک کۆمار، پێم وایە دەبێ جەنابی وەزیری دەرەوە، پێم وایە دەبێ ئەو بەڕێزانەی کە نوێنەری ئێمەنە لە ئەنجومەنی نوێنەرانی عێراق، جۆرەها شێوازی و گوشاری مەدەنی و دیموکراسی هەیە بەکاری بێنن بەرامبەر بە بەرامبەر بە حکومەتی تورکیا بەرامبەر بە حکومەتی ئێران واتە گەلی کوردستان و پێشەنگە سیاسیەکانی پێشەنگە مەدەنیەکانی کارتی زۆری بەدەستەوە ما گوشاری زۆری بەدەستەوە ما خەباتی مەدەنی دیموکراسی زۆری لەبەردەما هیوادارین لە داهاتوودا ئەگەر بێت و ئەوانە بەردەوام بن لەسەر سیاسەتی دەستدرێژیکارانەی خۆیان ئەو هەموو کارت و شێوازی خەباتانە بخرێنە گەڕ، لەبەرئەوە تاکو ئێستا ئەم دوو وڵاتەی دراوسێمان و بە سوریاشەوە کە ئەو ئێستا تووشی حاڵەتێک بووە من پێمان وایە یانی زەحمەتە لێی دەرباز بێ ئەو قەیرانەی کە تووشی بووە یانی بەڕاستی تێبگەیەندرێن کە زمانی هێز زمانی توندوتیژی سیاسەتی سەرکوتکردن و کوشتنی خەڵک ئەمە سیاسەتێکە بەسەر چوە، ئێمە ئەگەر دراوسێی یەکین دەبێ بەسەر لەسەر بنەمای پرەنسیبی یاسایی نەتەوە یەکگرتووەکان کە بۆ داڕشتن و ڕێکخستنی پەیوەندی وڵاتانی جیهان دایڕشتە دەبێ لەسەر ئەو بنەمایە مامەڵە لەگەڵ یەکتری بکەین ئێمە دراوسێی یەکترین ئەرک و مافمان هەیە لەسەر یەکتری بە کوشتن بە توندوتیژی چارەسەری هیچ کامێک لەو مەسەلانە ناکرێ بۆیە دیسا دەیڵێمەوە ئێمە لە هەرێمی کوردستان و لە پارچەکانی تریش و لە دنیادا کۆمەڵێک کارت و کۆمەڵێک گوشاری کاریگەرمان بەدەستەوەیە دەخرێ بیخەینە گەڕ، بەڵام من بۆ خۆم پێشبینی ئەوە دەکەم کە لە ئایندەیەکی نزیکدا هێرش و پەلاماردانەکانی هەردوو وڵاتی دراوسێ بۆ سەر هەرێمی کوردستان و بە بیانووی لێدانی ئەوکتار من پێم وایە زیاتر چڕ دەبێتەوە. بەڵێ کاک زیرەک بۆیە دەبێ خۆمان ئامادە بکەین، ئەو ئامادەباشیمان هەبێ بۆ قۆناغی کەوا کە هیوادارم با بڵێین نەیگەینێ، بەڵام من وا پێشبینی دەکەم کە ئێمە دووچاری هێرش و پەلاماردەری چڕتر بینەوە کە لەوەی ئێستا دەیبینین. بەڵێ کاک زیرەک دوا پرسیارم گەر بە کورتی وەڵامم بەیتەوە. بەرپرسانی هەرێم دەڵێن کە تۆپبارانکردنی سنوورەکانی هەرێم بە ئاگاداری ئەمەریکایە، واتە ئەمەریکا لەم مەسەلەیە ڕەزامەندی دەربڕی و ئینجا تورکیا دەستکراوەیە لەوەی کە هێرش بکاتە سەر سنوورەکانی هەرێم و پارلەمانتارێکی کوردیش لە بڵێن پارلەمانی عێراق دەڵێت کە هەریەک لە عێراق و ئەمریکا و تورکیا ڕێککەوتون لەسەر ئەوەی کە بۆردومانی سنوورەکان بکرێت. کەواتە ڕۆڵی کورد لێرەدا لە کوێدایە؟ لە کوێی هاوکێشەکەدایە؟ کورد چی بکات لە ئێستادا بۆ ئەوەی تۆ خۆت دەزانی وڵاتانی وەکو عێراق و ئەمریکا و تورکیا سێ وڵاتی گەورەی ناوچەکەن و بڵین تورکیا و عێراق دوو وڵاتی گەورەی ناوچەکەن و ئەمریکا شاوپەیمانێکی گەورەیە لە ناوچەکە و تا حاڵی حاضریش دەسەڵاتەکانی لە عێراقدا دەڕوات چی بکات کورد بۆ ئەوەی بتوانێت لەم قەیرانە بێتە دەرەوە؟ گەر بە کورتی وەڵامم بەیتەوە. من منیش بە کورتیەوە دەڵێم بەڵێ چوونی وەزیری دەرەوەی تورکیا بۆ بەنغازی و ئەو کۆنگرە ڕۆژنامەنووسەی لەگەڵ مستەفا جەلیلی سەرۆکی ئەنجومەنی ئینتیقالی ئەو وڵاتە بەستی لە بۆ ڕازی کردنی ئەمریکا و پێکردنی گلۆپی سەوز بوو لەلایەن ئەمریکاوە بۆ ئەو بۆردومانەی کەوا تورکیا لە هەرێمی کوردستان ئەنجامی دا من پێم وایە ئەمریکا ئاگاداری مەسەلەکە هەیە و دەشەوێت لە داهاتوودا زیاتریش پاڵپشتی حکومەتی تورکیا بکات بۆ مەسەلەیە بەڵام دەبێ ئێمە بە زمانێکی دیبلۆماسیانە، بە زمانێکی دیموکراسیانە، بە خەباتێکی مەدەنیانە بە وڵاتانی دراوسێ بڵێین، بە ئەمریکاش بڵێین، ئەگەر ئێمە نەبین، ئەوانیش ناتوانن بە ئارامی لە ماڵی خۆیان دابنیشن. بەڵێ کاک زیرەک کەمال، ئەندامی سەرکردایەتی حزبی شیوعی کوردستان، زۆر زۆر سوپاس بۆ ئامادەبوونت لە ستۆدیۆکانی ئێن ئاڕ تی لە شاری هەولێر. بینەرانی ئازیز تاوتوێی ئەمڕۆمان تایبەت بوو بە ئەو خۆپیشاندان و ناڕەزایەتیانەی کە لە ئەنجامی تۆپباران و بۆمبارانکردنی سنوورەکانی هەرێمی کوردستانەوە لەلایەن هەریەک لە حکومەتەکانی تورکیا و ئێرانەوە ئەنجام دەدرێن. تا تاوتوێیەکی تر و بابەتێکی تری ڕۆژ، بە خواتان ئەسپێرم و هەر شاد بن.